سلاوی خواتنه بخوشویستانه هم دوباره گرامه اولادتان به ویدیوی چی نوی و یاریه چی نوی بله خوشویستان با امرو یاریه چی بناو بانک لای هموان یاری جی تی ای آمادم کردوه و هیوادارم بدلتان بیت بلام لکاتی شرح کردنی سونیتی داگردنی یاریه که تکام وایا ویدیو که پاشو پیش مکه با اوید روان لشرحه که بگیو تاکو با آسانترین شیوا یاری که داونلود بکیو و بیا که شای لسر موبایل کار بکات بله خوشویستان با فرکاری که امرو من پیوستی من با دو بردامه هیا دبی لسر موبایل کلمان هبیتن تاکو با آسانی بتوانین یاری که دا بگرین به بیکر شکر بکاتن بله خوش دوستان استاش با بچینا سر فرکار یکی چونیتی دا گرتنی ام یاری لسر موبایل کلمان بلام بیرتن نسی لایچی ویدیو یکی بکن و سبسکرایب چنال که بکن گرد تا سبسکرایب تن نکردو بله خوشویستان سلاو دوباره گراینوا با فیرکاری چونیتی دا گرتنی یاری جی تی ای خوشویستان گوتم پیوست من با دو برنامه با دا گرتنی ام یاریا امانش یچیان زیت ارشیفر و لگل سی پی یو زیت خوشویستان اگر ام برنامه ند لسر موبایل کت هبی پیشتر او پیوزناکه داونلودی بکی بلام اگر ند بید ضروره دبی داونلودی بکی و لیکه کانشی لیا دسکریشن دادنه خوشویستان خوشویستان پیش اوی یاری که داونلود بکی سرطا برنامه سی پی یو زیت که دکیت و ابم زوره اما معلوماتی موبایل که خود پیداله خوشویستان سیستم که ایت پیداله تن الی ران خوشویستان للای خواره و نسره سی پی یو رندر سی پی یو رندر خوشویستان الم لبرانبر نسره و ادرینو خوشویستان سی پی یو رندر لبرانبر نسره و ادرینو موبایل که من سیستم که ادرینویه واضح خوشویستان موبایل که من سیستم که ادرینویه لوانه ای تو سیستم که مالی بی لوانه یک چته سیستم که پاور وی آر بیتن خوشویستان بویا گوتم ام برنامه ضروره دوایه که پید دالن لبرتی ضروره هد بیتن پاشن که زانی سیستم که تو ادرینویه خوشویستان لیرانه دا چه داره و دا چه سر لینچی داونلودی یار یکا سرطا خوشویستان ای پی که یکا داونلود ای پی که نسره و امیان داونلود دکی پاشن که داونلودت کرد وکو هر برنامه اشتر اعتیادی تزبیتی دکی الیران خوشویستان سه بشیتر من هی داتا ادرینو داتا پاور وی آر داتا مالی وکو پیم گوتی برنامه که سی پی یو زیتکت که کرده و معلوماتی جهازه که خود زانی اگر سیستم که ادرینو بو او اتو داتای ادرینو لیره داونلود بکن اگر سیستم که نسره بو پاور وی آر او ام داتای نسره بو پاور وی آر داونلود بکن اگر سیستم که سیستم بایل که لخواره و نسره بو مالی اتو داتای مالی که داونلود بکن استواز حواب زانم خوش رویستان یعنی پیوز نکاتن اتو لمانه سرد لی بشیویتن سرد تا ای پی که که داونلود دکی و گوتمان لگل هیت دانیه داونلودی دکی و اعتیادی و تزبیتی دکی
پاشان کە داولۆدت کرد داتاکەی دەمێنێت مەلەفی داتاکەی خۆشەویستان وەکو پێم گوتی دەبێ بزانی سیستەمەکەی مۆبایلەکەت چی ئەگەر ئەدریانەوە بوو داتای ئەدریانۆ داولۆد دەکەی ئەگەر سیستەمەکەی پاوەڕ ڤی ئار بیتێن داتای پاوەڕ ڤی ئارەکە داولۆد دەکەی ئەگەر سیستەمەکەت مالی بوو داتای مالی داولۆد دەکەی خۆشەویستان بۆیە دووبارە دەکەمەوە وە بی وازح بیلات و بەبێ کێشە بتوانی داولۆدی بکەی خۆشەویستان کە بەرنامەکەت کە ئەیپیکەیەکە داونلۆد کرد و دوایکە فایلی داتایەکە داونلۆد کرد خۆشەویستان دێن بەرنامە زێت ئارشیفەرەکەی دەکەیتەوە ئەم بزانە ئێستاکە من داونلۆدم کردووە لە بۆ ئەوەی ڤیدیۆیەکە زۆر درێژە نەکێشێتە خۆشەویستان ئەمە مەلەفی ئەیپیکەیەکەیە خۆشەویستان ئەمە مەلەفی ئەیپیکەیەکەیە ئەمەی خوارەوەش داتایەکەی من داتایەکە وەکو گوتم سیستەمەکەی من ئادرینۆیە داتای ئادرینۆیەکەم داونلۆد کردووە سەرەتا مەلەفی ئەیپیکەیەکە تەسبیت دەکەین تەسبیت بێ خۆشەویستان ئەمە تەسبیت بوو دەچینە دەرێ کارمە پێنەجارێ دوایە دێنە سەر فایلی داتایەکە خۆشەویستان یەکرێکی لەسەر دەکەین خۆشەویستان وەکو گوتمان ئەگەر بە ئینگلیزی بێتن لێرە دەنووسرێ ئێکستراک هێر ئەگەر بە عەرەبیش بێ ئەو نووسرە ئستخراج هونا ئستخراج هونای دادەگرین تا فایلەکەمان بۆ دەکاتەوە خۆشەویستان تۆزێک چاوەڕوان دەکەین خۆشەویستان تا فایلەکە دەبێتەوە فەکە 800 میگابایتە بەڕێزان ئێستا تەواو دەبێ ئەم فۆلدەرەمان بۆ زیاد بوو خۆشەویستان ئەم فۆلدەرەمان بۆ زیاد بوو ئێستا چی دەکەم خۆشەویستان 50 لەسەر ئەم فۆلدەرە دادەنێین ئالێرانە نووسرایە تۆ نەسخی بکە نەسخ واتە کۆپی نەسخ دابگرە نەسخ وەرە لە لای سەرەوە خۆشەویستە ئالێرانە کلیکێک بکە وەرە سەر زاکرەی جیهاز زاکرەکە دابگرە خۆشەویستان دێنە سەر فایلی فۆلدەری ئاندروید ئاندروید دەکەینەوە دوایە کە خۆشەویستان ئالێرانە فۆلدەری داتا دەکەینەوە ئالێرانە لە خوارەوە خۆشەویستان پێستی دەکەین پێستی دەکەین تا فۆلدەرەکە دەچێتە ناو مەلەفی داتای سەر مۆبایلەکەمان ئێستا تەواو خۆشەویستە ئێستاکە زۆر بە ئاسانی دەتوانین یاریەکەمان ئەنجام بدەین ئەلێرانە ئۆفلاین دادەگری ئەعتیادی دەچینە ناو یاریەکە خۆشەویستە بەڵێ خۆشەویستە زۆر ئاسانە بەڵام ڤیدیۆیەکە پاش پێشمەکەوە بی بە تەواوی شەرحەکە لادوازەح بێتن و یاریەکەی بە ئاسانی داونلۆد بکەی خۆشەویستە گرافیکەکی زۆر جوانی هەیە زۆر یعنی بەڕاستی وادەزانی لەسەر پیسی بەڵێ خۆشەویستان ئەمە بۆ فێرکاریەکەی ئەمڕۆمان هیوادارم لایکی ڤیدیۆیەکە بکەن و سەبسکرایبی چەنالەکە بکەن گەل سەبسکرایبتان نەکردووە و زانگۆڵەکە چالاک بکە بۆ ئەوەی هەر ڤیدیۆیەک بڵاوکەمەوە تۆی بەڕێزیش ئاگادار بکە کاتێکی خۆش و ماڵ ئاوا بۆ هەموو